زۆر سپاس، زۆر سپاس کاک هاوبیر، زۆر سپاس بۆ ئەمریکەن کۆرنەر کە ئەم دەرفەتەی یاینێ کە بە ئەو زانیاریە پێویستانەیە بۆ خەڵک بگوازینەوە بەڕاستی و وەڵامی پرسیارەکانیش بینە. سپاس بۆ جەنابیش و هاوکارانیشت بەڕاستی. پێشەکی تەوان من کامێرە پێم خۆش بوو تەوان باسی نەخۆشی زکمایەکانی دڵ بکەین لەم شەو، کە ئەم وێبنارە بۆ ئەوەیە بۆ ئەوەی ئاشناتان کە بەو جۆرە نەخۆشیانەی زکماکی دڵ کە باون لە کۆمەڵگەی ئێمە و لە جیهانیشە، بەڵام ئێمە زیاتر تەسی یان تەکی لەسەر ئەو جۆرانەکەین کە ڕاحەت لە لای ئێمە زۆر باوە. اینجا سەراحەت تەبان سلایدەکان بە شێوەی ئینگلیزیە، بەڵام من بە کوردی comment ی لەسەرم. ئەگەر پێشتان خۆش بوو ئەوە بە ئینگلیزی لەسەرێن، بەس من پێم خۆش بوو کە زمانی هاوبەشمان کوردیە، لەبەرەوە بە کوردی هەموو لە یەک باشتر تێگەی. ئەگەر بە کورتی باسی نەخۆشی زکمایەکانی دڵ بکەم، نەخۆشی زکمایەکانی دڵ لە دنیاە لە 1 بۆ 1.2 لە 100 منا لە 100 مناڵ لە دایک بووە ڕۆیە. ئەگەر زیاتر ورد بم، بۆ نمونە ئەگەر 100 مناڵ لە نەخۆشخانەیەک لەدایک بێ، احتیمال هەیە یەک مناڵ لەوانە نەخۆشی زگماکی دڵی بێ. ئەمە وەکو بە شێوەیەکی گشتی باسەکەم. زۆربەی ئەو نەخۆشیە زگماکیەکانەی دڵ کە ڕووەیەن کێشەی تریشیان لەگەڵایە، واتە کێشەی جەستەیی لە مناڵا هەیە، لە مناڵەکە هەیە. زۆربەی ئەو کێشانەیش ڕوایە لە مناڵە، لە دڵی مناڵە لە هەشتەم هەفتە یەکەمە. پاش ئەمە ڤیدیۆیەکتان پیشانەیەم کە زۆر بە وردی باسیەکە کە چۆن دڵی مناڵ دروست دەبێت لە 8 هەفتەی یەکەمە تەنها. لەبەرەوە دوما 8 هەفتە واتە 2 مانگی یەکەم زۆر گرنگە. ئەو هۆکارانی کە بنە هۆی ئەم نەخۆشیە سەراحەت زۆربەی زۆری نەناسراوە، بەڕاستی زۆربەی زۆری نەناسراوە، بەشێکی زۆر کەمی نەبێ ناسراوە. ئەوە لە چەند دقەیەکی کا باسیاکەم. بەڵام ئەگەر ئێمە ئەو نەخۆشی زکماکیانە بگرینەوە کە لەو مناڵانە ڕواە کە لە دایکە بن و مردوون، بۆ نمونە ئەمرن دوای لەدایک بوون، تێکین لەوانە ڕێژەیەکی بەرزتری هەیە. ئەگەر لەو مناڵانە حسابیکەین کە لەبار چوون، واتە لە چەند مانگی یەکەمە، تێکین 1 لەسەر 4یان ئەو مناڵە لە بارچوانە نەخۆشی زکماکی دڵیان هەیە. ئەمە ئەوە سەلمێنێ کە خوای گەورە شتێکی پێبەخشین، ئەویشەوەیە لە ناو ڕەحمی دایکە ئەگەر ئەو مناڵە نائاسایی بێ بە شێوەیەکی ئاسایی لەبارەچێت، کە سەرەکە 1 لەسەر 4ی لە بارچوەکان نەخۆشی زکماکیان هەیە، بە بەراورد بەوەی کە مناڵێکی تازە لە دایک بوو کە یەک لە سەدایە کات بیکاتە 25 ئەوەنە زیاترە. ئەگەر بچمە سەر هۆکارانی کە هۆکارە زانراوەکانی نەخۆشی زکماکی دڵ چییە، بەڕاستی ژمارەیەکی زۆری وەکوتم نەناسراوە، بەڵام ئەو وانەی کە ناسراوە و پێویستە زۆربەمان بیزانین، هەندێک لەوانە پەیوەندی بە کاتی مەبەستمەوەیە کاتی لە ناو کە مناڵەکە لە سکی دایکایەتی، ئەویش چ کاتی ئەگرێتەوە. ئەگەر سیرکەن نەخۆشە ڤایرۆسیەکان لە ڕێژەیەکی زۆر باشیان، واتە بە تایبەتی نەخۆشیەکەی پێڵێن rubella یا حەسپا، ئەوە ئەبێتە هۆیەوەی مناڵەکە لە ناوسکی دایکە بێتە هۆیەوەی کە تەشەوهاتی توش بێ، بە تایبەتی لە دڵیە و لە شوێنەکانی تریشە، لە مێشکە، لە چاویە. هەروەها هەندێ مادە هەیە کە بە شێوەی دەرمانە خوێ، بە تایبەتی ئەو دەرمانانی کە بۆ گەشکە بەکاریێت وەکو مادەی لیتیۆم و بەعزێ دەرمانی تر هەیە، ئەمانەیش ئەبنە هۆیەوەی نەخۆشی زکماکی دڵ لە ناو مناڵا دروست. بێگومان لە کۆمەڵگەی ئێمە کهول نییە، کحول خواردنەوە نییە، واتە عرە خواردنەوە نییە. ئەگەر لە کۆمەلگاکانی دەرەوە هەیە، ئەویش بێتە هۆیەوەی کە نەخۆشی زکمایەکانی دڵی مناڵ زیاد بکات. بێگومان هۆکارێکی تر جگەرە کێشانە کە بێجگە لەوەی کێشی مناڵ کەمەکە و هۆکاری ترەکە ئەبێتە هۆیەوەی کە دڵی مناڵیش کێشەی هەبێت. ئەمەش بە خۆشحاڵیەوە کۆکاین و مادەکانی تریش لە وڵاتی ئەمانی کەەوەش زۆر زۆر بەڕاستی خەتەرە بۆ سەر دڵی مناڵ. هەندێک نەخۆشی تر هەیە وەکو شەکرە کە زۆر زۆر گرنگە و بەتایبەت ئەبێ لە کۆمەڵگەی ئێمە زۆر زۆر ئاگادار بن لەم حاڵەتە، چونکە شەکرە دوو جۆر نەخۆشی زکما دڵ دروستەکە، یەکێکیان ئەوانن ئەو شەکرانن ئەو نەخۆشی شەکران کە لە ناو سکایە، ئەوە بەڕاستی کەمێک ئاسانتر تووشی دڵا بێواتە بەس تەنها ئەستوربوونێکی دڵ ڕۆیە یاخود کونێکی بچووکی بەشی خوارەوەی دڵ. بەڵام سەیرەکەی ئەوانەی کە لە پێش سکەوە هەنواتە ئەو شەکرەی کە لە پێش سکەوەیە ئەبێتە هۆی گۆڕانکاریی گەورە لە دڵی مناڵەکە. ئەگەر بچینە هۆکاری ترەوە بەڕاستی وەکو هۆکاری عائیلی، ئەمە لێرە زۆر زۆر گرنگە من ئاماژەی پێ بە. زۆر کەسە پرسیە بۆن منە گەر مناڵێکیان هەیە، مناڵی دووهەم ئایا چەند معرەزە کە نەخۆشی زکماکی دڵی هەبێت؟ بێگومان ئەگەر عیلەیەک نەخۆشی زکماکیان هەبێ ڕێژەکە بەرزە بێتەوە بە بەردەوام. ئەگەر بۆ نمونە ئەگەر یەک مناڵیان نەخۆشی زکماکی دڵی هەبێ بۆ ڕێژەی توشببوون بۆ مناڵی دوای ئەوە ڕێژەیەکە بە نزیکەی لە سا 4، واتە 4 ئەوەنە ڕێژەکە بەرزە بێتەوە. ئەگەر لە بیرتان بێ لە سلایدی پێشوە باسم کرد، بۆ نمونە گەر یەکێ نەخۆشی زکماکی دڵیان نەبێ لە عیلەکە، گەر مناڵێکیان بێ لە سەتا یەکە، واتە لە هەموو 100 مناڵە لە دایکە بێ یەکێکیانە بێت. بەڵام لێرە ڕێژەکە بەرزە بێتەوە بۆ لە سا 4، واتە لە هەموو 100 مناڵێک 4 مناڵ، کەواتە 4 ئەوەنە بەرزە بێتەوە. بەڵام ئەگەر عیلەکە دوو مناڵیان هەبوو ئەو کاتە ڕێژەکە زیاتر بەرزە بێتەوە، ڕێژەکە بەرزە بێتەوە بۆ نزیکەی 10، کە ئەمەش ڕێژەیەکی 10 ئەوەنە زیاترە لە ئاسایی. بەڵام ئەگەر پرسیار بکەین باشە ئەگەر دایکێک خۆی نەخۆشی زکماکی دڵی هەبێ و مناڵی ببێت ئایا ئەوانە ڕێژەکەیان چەنە؟ بێگومان ڕێژەیە مانیش بەرزە. ئەگەر سەیرکەین لێرە لە بینی 2 بۆ 18، بەڵام تەمان ئەمیش اعتیماد دەکات سەر بەڕێ بە نزیکەی نزیک دابێتەوە. ئەویش اعتیماد دەکات سەرچی جۆری نەخۆشی زکماکیەکان، چونکە جۆرمان زۆر زۆرە، جۆریان هەیە زۆرتر دووبارە بنەوە، جۆریان هەیە کەمتر دووبارە بنەوە. هەندێک نەخۆشی تر هەیە وەکو نەخۆشی کرۆمۆسۆمیان پێوتێواتە وەکو مەنگۆلی لە ناو خەڵکات. ئێمە بەڕاستی خۆی نابێ بڵین مەنگۆلی، ئەبێ بڵین داون، ئەمە نیشانەکەی داون. مەنگۆلی وڵاتە بەڕاستی گوناح ئێمە بڵین مەنگۆلی، ئەمە نەخۆشی داونی پێوترێ. داون ئەو نەخۆشانن کە سێ جۆر کرۆمۆسۆمیان هەیە، کرۆمۆسۆمی 21یان سێ دانەیە، بێجگە لەو چەند جۆرێکی تریشمانەیە کە ئەمانە هەموویە بنە هۆی نەخۆشی زکماکی دڵ. ئەگەر ئێمە باسی بەس داون بکەین یا خەڵک پێڵێ مەنگۆلی، ڕێژەیەکی زۆر زۆرمان هەیە لە کوردستانی شاو لە شاری سلێمانیش بە تایبەتی، کەما بێتە هۆی نەخۆشیێکی زۆر زۆر. ینی بەڕاستی ئێستا ئەگەر ئێمە ئەوەی ئەحسایی هەمانە لێرە نزیکی 600 حاڵەتمان هەیە، لەوانە نیوە و نیویان نیوەیان نەخۆشی زکماکی دڵیان هەیە کە مش ڕێژەیەکی زۆر بەرزە. ئەگەر باسی دڵی مناڵاتان بۆ بکەم، ئەوە لەوە دەرچوین کە باسی حاڵەتێکی نەزەری بکەین، بەڵام اینجا لێرەوە سیرکەن خۆشەویستان، ئەگەر سیکە مناڵێک کە لە ئەوواڵەوە دروست ئەبێ دڵی بەم شێوەیە دروست ئەبێ، پاشەوە دڵی ئەبێ بە شێوەی وەکو تیوبێک وەکو بۆریەک دەرەکەوێت، پاشەوە ئەم بۆریە چەند لوول پێچێکی تیا دروست ئەبێ، ئا بەم شێوەیە. ئەمە هەموو بەشەکانی دڵن بەو ڕەنگانە دیاری کراون بۆ ئەوەی تێبگەن. ئەمە بۆ نمونە سکۆڵی چەپە، سەیرکەن لە کوێ، دوای وردە وردە شوێنەکەی خۆی گۆڕێ بەم شێوەیەتە ئێرە، دوای ئەوە یەت بەم شێوەی لێ ها شێوەی نزیکی دڵێکە بێتەوە، دوای ئەوە شێوەکەی وای لێ، دوای ئەوە ئەبم شێوەیە دەرەچێ و ئەمە ژەوێ بە کۆتا، کە ئەمە هەمووی ڕوەیە لە 8 هەفتە یەکەمە، تەنها لە 8 هەفتە یەکەمە ئەم گۆڕانکاریە گەورانە ڕۆیە. ئەگەر لە دەرەوە سەیری دڵ بکەیت، ئەگەر لە دەرەوە ئەمە ئەو بووە ها، وەکو باسم کرد ئەمە لە 15 ڕۆژە، ئەمە لە 21 ڕۆژە، ئەمە لە 28 ڕۆژە. کە مدەیەکی زۆر کەمەکەکە 4 هەفتە. ئەمەش ئەکاتە کۆتایی 8 هەفتەکە، تێرەکەی دڵێک بە تەواوی دروستەبێت. کاتە بەم هەم قۆناغانە لە ئەمە لە ناوەوەیە، ئەمەشیان لە دەرەوە پیشانتەیە کە چۆن گەشەکە، بەو شێوەیە گەشاکە دڵ بەشەکانی. وەکوتم بۆ ئەوەی تێبگەن کە بزانن دڵ چەند بەشێکی حساسە و زۆر بە خێرایی لە 8 هەفتەی یەکەمە گەشاکە. هەر بۆیە شێماڵی 8 هەفتەی یەکەم زۆر گرنگە بۆ تەندروستی دڵی مناڵەکە و بە زۆری بە دایکانڵین. جا ئەو مشکلە لێرا چییە؟ ئەم مدەیە 8 هەفتەیە کە باسەکەم، ئەو مدەیە کە دایکەکە نیزانیوە سکی هەیە، واتە چ ڕۆژی یەکەمە. بێگومان زۆربیان فەحسەکەن لەو کات لە دوای 40 ڕۆژەوە ئەڵێ سکتەیە. کەواتە ئەو مدەیە دڵی دروست بووە. لەبەرەوە ئەگەر هەموو سکێک پلان پێ بۆ دانراوە بێ، واتە بەرنامە و هەبێ بۆی، خواردنی خراپ نەخوارد بێ، دوایی لە کۆتای باسەکەین خواردنە خراپەکان چین، ئەبێتە ئەوەی کە تەندروستی دڵی مناڵەکە باشتر ببێت. باش، پاشەوەی کە دڵ دروستە بێ و لە ناو سکی دایکیا بێ، سێرەکەین کۆمەڵێک گۆڕان، کۆمەڵێک شت هەیە لە دڵی مناڵە جیاوازە لە دڵی گەورە. بۆ نمونە لە ناو سکی دایکە دڵ بە سیەکان بەکار نایەنرێ بۆ هەناسەیان، بەڵکو چێ بەکارێنێ؟ وێڵاش بەکارێنە. لە وێڵاشەکەوە خوێن و خوێنی ئۆکسجین کراوە گەڕێتەوە بۆ دڵ و تێکەڵە بێ و ئەچێ بۆ بە هەموو بەشەکانی لەش، کە ئەمەش بە بەردەوامیە سوورێتەوە بەبێ ئەوەی سیەکان بەکاربێنە. بەس کە ئەم مناڵە لەدایک بوو، گۆڕانکایەکی زۆر گەورە ڕوایە لە لەشە. ئەویش ئەگەر سیرکەین ئەمە دڵێکە لە ناوسکی دایکایەتی. ئەمە ئەو کاتێک کە لە دایکە بێت، سێرکن ئەم بۆریە کراوەیە، بەڵام پاش لە دایک بوون بە 72 ساعت دڵەکە زۆر جیاوازە بێ. هەن سیرەکان ڕەنگەکانیشی جیاوازە. تەنانەت بۆ نمونە خوێنێکی پڕ ئۆکسجین لێرەیە، لێرە کەمتر ئۆکسجین لێرەیە کە لە ناوسکی دایکایەوە هێواش هێواش ئەگۆڕێن. واتە سیرەکەن لە چەند ڕۆژی یەکەمە کە لە دوای لەدایک بوون گۆڕانکاریی زۆر گەورە ڕۆیە. باشە، بۆ ئەوەی ئەم گۆڕانکاریانە بزانین، طبعا زانستی دڵی مناڵان زۆر پێشکەوتووە. یەکێک لەو شتانەی کە ئێستا زۆر لە پێشەوەی ئەویش چییە؟ ئیکۆیە، واتە خەڵک سۆنەری دڵی پێڵێن، هەر شتێکی وای پێڵێن. چیەکەین ئێمە؟ بە جیازێکی تایبەتە فەحسی دڵی مناڵەکەکەین و بە چەند ناوچەیەکی وەرەگرین، ئەگەینە نەتیجە لەگەڵا کە ئەمە ئەو نەخۆشیەی هەیە و زۆربەی نەخۆشیە زکمایەکانی دڵ ئەتوانین بەو ڕێگەیە دیاری بکەین. باش، اینجا لێرە ئەوەی بەلای منەوە گرنگە ئایا تێتان گەیەنم چەند جۆری نەخۆشی زکماکی دڵ هەیە. دوو جۆری گشتیمان هەیە. جۆرێکیان پێوترێ ئەوانەی کە شین نابنەوە، سەیرەکەی لێوی مناڵەکە شین نییە، بەڵام سیرەکەی لاوازە، یعنی کورتە و گەشەی کەمە، بێتاقەتە، عرقکردنەوەی هەیە، تەنگە نەفەسی هەیە، هیلاکە بێ زوو زوو. ئەمە ئەو جۆرانن کە شین نابنەوە. بەڵام جۆرێکی ترمان هەیە کە سەیری لێوەکانی کەم چۆن شین بۆتەوە بە تەواوەتی. طبعا کە لێوەکانی شین بۆ ناو زمانی شینە بێتەوە، ئەمە پێوتێ نەخۆشی شینبوونەوەی دڵ، شین بۆ جۆری زکماکی دڵ، کە ئەم جۆریان جۆرێکی باش نییە. ئەگەر مقارنەی دەستێکی ئاسایی بکەین، بۆ نمونە دەستێکی زۆر ئاسایە، نینۆکانی چەند سوورە، کەچی ئەم مناڵە لەبەرەوەی شینە، سەیەکەی شینبوونەوەی هەیە لێرە زۆر وازدیا، پەنجەکانی شێ گۆڕێ، شێوەی پەنجەکانی گۆڕێ، قەوسە بێتەوە، ئەگۆڕێ بە شێوەیەکی. پێم باش بوو هەندێک لە نەخۆشیە زگمایەکانی دڵتان بۆ وەکو ڕوونکردنەوەی بۆ دیاری بکەم لە بۆ ئەوەی فکرەتان زیاتر هەبێ. ئێمە نەخۆشی زگمایەکانی دڵ چەند جۆرێکن، ئەوانن کە تەمان ئەگەر سەیری دڵ بکەین بە دیاریکراوی، ئەمە بەشێکی بەشی سەرەوەی پێڵن، ئەم دوانە پیانوتی گوێچکە لە ئەم ژوورە و ئەو ژوورە، ئەم دوو ژوورەی خوارە پیانەوترێ، ئەم دوانە سکۆڵە، ئەمە دوانە سکۆڵن، ئەم دوانەش گوێچکەلە. ئەگەر باسی بۆ نمونە کونی بەشی سەرەوەی دڵ بکەین، ئەگەر سەیری ئا ئێرا بکەین، سێرەکەین کونێک لە بینی هەردوو گوێچکەلا هەیە. ئەمە ئەو کونەیە کەواکە خوێنی پاک، واتە ئۆکسجیناوی، لە لای چەپی دڵەوە، لای چەپی گوێچکەلەکانەوە بڕوات بۆ لای ڕاستی دڵ کە خوێنی. کەم ئۆکسسیجینی تیا تێکەڵە بێت. ئەمە جۆرێکە لە نەخۆشیەکە. ئەم جۆرە واتە هەم بە لێرەشا بە زۆر بەوازەحی دیارە، ئەمە شێوە، ئەمە شوێنی کونەکەیە کە لە بەشی سەرەوەی دڵە. ئەم جۆرانە چۆن عیلاجیانەکەی؟ طبعا عیلاجکردنیان بە چەند ڕێگەیەکە، بە دوو ڕێگەی ڕئیسەیەکیشیان ئا بە شەبەکە لە ڕێی ڕانەوە سەرەکەوین دایەخین شێوەیە، شەبەکەیەک ئەکەینە ناوەوە بە تەواوی دایەخین و لەوێ بەجێ شەبەکەکە. ئەوە بەو شێوەیە وەکو چەترێ وایە، دوو چەترە لە ناوەڕاستی شا چاڵێکی تایە، ئەوە چێتە ئەو بینەوە. جۆرێکی تر هەیە، طبعا ئێمە ئەم قەسەرە چۆن نەکەین؟ لە بەشی خوارەوەی ڕانەوە سەرەکەوین بەم شێوەیە، ئەچینە ناو دەمارەکانیەوە بەم شێوەیە، دەمارشینەکەوە سەرەکەوین بۆ سەرەوە، چێکینە ناو دڵی، لێرە ئەو کونە داخین کە پێویستمان. بەڵام جاری وا هەیە ناتوانین بە قەسەرە بکەین، چی یەکەین؟ بە شێوەی نەشتەرگەری سنی مناڵەکە ئەکەینەوە و بەم شێوەیە ئەو پارچەی پێوە دووری. ئەم پارچەیە لەوانەیە زۆرتان پرسیارکەن ئەو چییە؟ ئەو پارچەیە دوو جۆرە، جۆرێکیان هەیە پارچەی سناعیە، واتە دروستکراوە، دەستکردە، بەس مادەیەکە بەی شێوە کار لێ ناکا لەگەڵ لەشە. جۆرێکی تریشەیە کە لە پارچەی دەوری دڵ بەکارێن، دەوری دڵ خۆی پارچەی لێەکەینەوە و ئەو کونی پێداخین. ئەمە جۆرێکی تری نەخۆشی زگماکی دڵە کە ئەگەر سیرکەن لێرە ها پێکەوە لکانێک هەیە، ئەمە بۆری دەرەوەی دڵی پێڵێ، بە عەرەبی پێڵێن ناسۆر، بە کوردی پێڵێن بۆری زیادەی دەرەوەی دڵ. لە بینی بۆری شاخوێنبەری گشتی سوورەکە لەگەڵ بۆری سیەکان کە شینەکەیە، ئەمە تێکەڵیەکەیە، بۆریەکی زیاد هەیە. ئایا ئەمە چۆن حەلکەین باشە؟ طبعا عینە شت بە هەمان ڕێگە لە ڕانەوە سەرەکەوین بەم شێوەیە، ئەچین بۆ عیلاجکردنی بە چەند ڕێگەیەکە، بە چەند مادەیەکە. بۆ نمونە ئەمە وەکو چەترێ وایە، ئەمەش وەکو کۆیل وایە. چۆن کۆیل هەیە بە شێوەیەک وەکو ئیسپرین وایە بەم شێوەیە، ئەمەش بە شێوەیە. ئەگەر لە شێوەی ئیسپرینەکە بێ یاخو چەترەکە بێ، هەریەکەیان بۆ جۆری تایبەتە. هەر بۆیەشە ئێمە زۆری کات ئەمە قەستەرەی بۆکەین لە ناوە قەرارەین بە چ جۆرێکیان دای بخەین. ئەمە ڕێگەیە. ڕێگەیەکی تر هەیە لەوانەیە نەتوانین، بێگومان ئەم جۆرەی پێ ئەمەی ئێستا باسیەکەم تا ئێستا ژمارێکی زۆر 450 نەخۆشمان کردووە، بتوانم بڵێم لە سەتا نەوەی پێنجیشی بە شێوەی قەستەرە بەوەی پێشوو کردومان لە ڕانە بە بێکردنەوەی سنگ. بەڵام هەنێ جار 5 بۆ 7 لە سای حاڵەتەکانە سێرەکەی ئەم بۆریە زۆر گەورەیە، ناتوانرێت بە هیچ شەبەکەیەدا بخرێ بە هیچ شێوەیە، لەبەرەوە بە ڕێگەی نەشتەرگەری ئەکرێتەوە و ئەم دوو پارچە ئاینەی لێیرێ، کلیپەی لێیرێ بۆ دابخرێت. کێشەیەکی تر لە دڵە، ئەویش کێشەی کونی بەشی خوارەوەی دڵە. پێشتر وتم ئەم کونەمان باس کرد بەشی سەرەوە، ئێستا ئەم کونی بەشی خوارەوە، واتە سکۆڵەکان، سکۆڵی چەپ، سکۆڵی ڕاستیەکەی تێکەڵ بوون ڕۆیە. ئەم جۆرەیان بەڕاستی زۆر زۆر زەحمەتترە لەوەی سەرەوە، چون نیشانەکانی زووتر پیا دەرەکەوێت. سەیرەکەی نەخۆشەکە هیلاکە بێ، تەنگە نەفەسە بێ، عارەقکردنەوەیە بێ، کێش زیان ناکات. ئەچین تەبان بە ڕێگەی وەکوتم زۆری کات بە ئیکۆ تەشخیصەکەین بەم شێوەیە. بەس لەو حاڵەتە ئێمە یەکسەر ئەگەر نەمانتوانی کۆنترۆڵیکین بە دەرمان، بە ڕێگەی نەشتەرگەری چارەسەری. جۆرێکی تری نەخۆشی زگماکی دڵ ئەم جۆرەیە، ئەم جۆرە زۆر زەحمەتترە لەوانی تر، ئەویش کونێک لە بەشی خوارەوەیە، کونێکیش لە بەشی سەرەوە. بەڵام ئەگەر تێبینی بکەیت لە سەرەوە بۆ خوارەوە هیچ دیوارە نییە. ئەمە ئەو جۆرەیە کە لە نەخۆشی داوناڕوایە مەنگۆر کە خەڵکێڵێ. ئەمە ئەو جۆرەیە کە پێویستە نەشتەرگەری بکرێت لە ماوەی 4 بۆ 6 مانگ و بە هیچ شێوەیەکیش خۆی داناخرێت. جۆرێکی تر لە کێشەکانی دڵ بەڕاستی ئەمەیانە کە ژمارێکی زۆر زۆرمان لە نەخۆش هەیە لەم جۆرە، ئەویش کونێکی گەورەیە لە بەشی خوارەوەی دڵ، هەروەها تەسکبوونەوەی بۆری سیەکە. ئەم جۆرە بە شێوەیەکی شین دەرەکەون، خۆیان دەموچاویان، لێویان، زمانیان هەموو شین ئەبێتەوە. ئەگەر سەیرکەن ئەم مناڵە ها سەیری لێوی کەن شینە، بەڵام خێرا بە یەکسەر دانیشتووە. ئەمانە کە هیلاکە بن لە ڕاکردنە سیرەکە یەکسەر دوای تۆزێک ئابوو شێوەی دانیشێ، ئەمە نیشانەی ئەوەی هیلاک بووە و بۆیە ئەو شین بوونەوەی کەم کاتەوە بەو شێوەیە دانیشێ. بەڵام ئەگەر مناڵێ بچووک بێ لە هەم عینە نەخۆشیشی هەبێ، ئەگەر ئەو حاڵەتەی بەسەرا بێ، من زۆربەی دایک و باوکان پیان ئەڵێم، ئەڵێم ئەم قاچی بەم شێوەیە بنوشتێنەرەوە بۆ سنگی لەو کاتانی کە شین ئەبێتەوە، ئەو کاتە شینبوونەوەکەی کەم ئەبێتەوە. هەنێ جار تەبان دوای ئەوەی کاتی خۆی یەت مەفروزە ئەمە عیلاج بکرێت. چۆنێکەی بەم شێوەیە. کونی بەشی خوارەوەی بۆ گرین بە شێوەیەکی بۆ مادە دروست کراوە بەم شێوەیە. هەروەها بۆری سیەکان کە تەسک بوو پارچەی لێن عینەشت بۆی گەوراکەین بۆ ئەوەی ئەو تەسکیە نەمێنێت. ڕێگەیەکی تر هەیە زۆر لەوانەیە ئەگەر دایک باوکانی کە گوێبگرن گوێگر بن لێرە حاڵەتیان وایان بەسەرا هاتبێت، جار ناتوانیت بۆری سیەکان بەم شێوەیە بکەیتەوە. چیەکەی؟ بۆریەک یەنیت لە دەرەوە ئەی بەستی بە بۆری سیەکانەوە بۆ ئەوەی بۆ کاتی بۆ ماوەی ساڵێ 2 ساڵ بەم شێوەیە بمێنێتەوە تا بۆری سیەکانی گەشاکە، ئینجا بچی عەمەلیاتە کۆتایەکە بکەیت. جۆرێکی تری زۆر زۆر باو ئەویشەوەیە عکس بوونەوەی یا پێچەوانە بوونەوەی بۆری شاخوێنبەر کە سێرەکی بۆری سیەکان لە لای چەپەوە دەرەچێ، خۆی لە ئەسڵا لە لای ڕاستەوە دەرەچوو، عینەش بۆری شاخوێنبەر کە شینە مەفروض بۆ من سوور بووە لێرەوە دەرچووە سەبە عکسەوەی. لەم حاڵەتە خوێنی پیزەچێ بۆ لەش بە بەردەوام، نەخۆشەکە ئەمرێ لە چەند سەعاتێ لە چەندینی یەکەمە چەند ڕۆژی یەکەمە، لەبەرەوە بە خێرایی نەشتەرگەری قەسپەڕی بۆکەین بەم شێوەیە. کونێکی بچووکەیە، خۆی لە ئەسڵا بچووکە زۆر زۆر لە بەشی سەرەوە، چینە ناوێ و بەم شێوەیە باڵۆنەکەمانەکەینەوە، باڵۆن کونێکی بۆ دروست دەکەین. زۆری کات لەوانەیە بپرسن ئایا ئێوە دایمەنەتان ئێوە کون داخەن نازام چی بکەن، بەڵام جار خۆتان کونەکە دروست دەکەن. ئەم تەبان ئەم کونە دروست دەکەین بۆی مناڵەکە بژی تا بگاتە نەشتەرگەری، کە گەرمەی بۆ نەکەی پێش نەشتەرگەری ئەمرێ. ئەوەش ڕێگەی. بەڵام دوای ئەوەی ئەوە بۆ کرد ئینجا ئەمە ئیبەی بۆ نەشتەرگەری. لە نەشتەرگا چیەکەی؟ عەمەلیاتەکەی بۆ عەکسەکەیتەواتە ئەمە خۆی ئەگەر لەبیرتان بێ ها شینەکە خۆی مەفروزە ئەمە سوور بێ، چی لەکەی هەڵی گێڕیتەوە ئەی دووریتەوە، ئەمە بڕی لێرە بەم شێوەیە هینیتەوە ئەم بەرکاتە، ئەمە چی لێ هاوسە بوو بە سوور، ئەو سا شین بوو، کەواتە عەکس بووە بە تەواوی. ئەم مناڵانی کە بەم شێوەیە نەشتەرگەریان بۆ کرێ نزیکی بە تەبیعی، نزیک بە شێوەیەکی نزیکی بە تەبیعی، بەڵام ئەبێ ئەو عەمەلیاتە لە مانگی یەکەما بکرێت، چونکە ئەگەر لە مانگی یەکەما نەکرێ ناتوانێ ئەم جۆرە نەشتەرگەریە بکرێت. زۆربەی ئەوانەی عەکسن بۆریەکان من زۆر پەلەیان لێ یەکەم زوو قەسەرەکەیان بۆ ئەکەم، پاشەوە بێ بچن بۆ نەشتەرگەری بەو شێوەیە. ئەگەر سەیری ئەمە بکەین، ئەگەر ها ئەبینن ئەم شاخوێنبەرە گەورەیە تەسک بۆتەوە لێرە، ئەم تەسک بوونەوەیە بەڕاستی ئەمیش حاڵەتێکی باوە لە شاخوێنبەرا ڕۆیات. ئەو مناڵە بۆری شاخوێنبەری تەسکە بێت، چی ڕۆیە؟ ئەم بەشە کە تەسک بوو خوێن بە تەواوی بۆ بەشی خوارەوەی لەش کەمە بێتەوە. لێرە ئەبینن لێرە زۆر تەسکە. ئەمە ئەبێتە هۆی چی؟ ئەگەر لە ئیکۆشا زۆر جوانی بینین بەو شێوەیە. لێرە چیەکەین؟ چەند حەلێکی هەیە. حەلێ لەوە یەکەم حەلیان چییە؟ بە تایبەتی ئەو مناڵانەی مانگی یەکەمە، بۆ نمونە سەیرەکەی ئەلێرە زۆر زۆر تەسکە، زۆر زۆر تەسکە. چی بۆکەین؟ باڵۆنی بۆکەین. باڵۆن چییە؟ یعنی وەکو باڵۆنێک وایە بینە ناوە ئەو شوێنە گەوراکەین دوایی نەدەرێ. زۆر جار نەخۆشە پرسیاری وەڵام باڵۆنەکە لێ بەجێڵە، نەخێر باڵۆنەکە پشەکەینەوە هێنی نەدەرەوە تەواو. ئەمە جۆرێ عیلاج. جۆرێکی تر عیلاج چییە؟ شەبەکەی تێکەین. بەس ئەمە لە مناڵی ئاکرێت، دوای کە گەورە بوو ئەنجا ئەچینە ئەوەی کە شەبەکەی بۆ دابنرێ. بەم شێوەیە شەبەکە واکە ئەو شوێنە بمێنێتەوە بە کراوەیی، ئەوە لە تەمەنی 7 ساڵ بەرەو سەرەوەی. ئەگەر بەوانەیش نەمان کرد وا ڕێگە ئەوەنی ڕێگەی قەسپەرە بوو، ئەمەیان ڕێگەی نەشتەرگەریە. نەشتەرگەری چیەکەین؟ ئەم بەشە بڕین و لێیکەینەوە، واتە بەشە تەسکەکە لابەین، دوو بەشە ئاسایەکە بەیەکەوە بەستینەوە. ئەوەیش ڕێگەیەکی بەڕاستی قورسترە و لە تەمەنێکی دیاریکراوە. حاڵەتێکی تر چییە؟ تەسکبوونەوەی بۆریسیەکان. ئەمەش حاڵەتێکی هەر باوە لە سادەی نەخۆشیەکان وایە، ژمارێکی زۆرمان هەیە بەڕاستی. ئەم سەمامە تەسکە جاری وایە جا لە بەشە جیاکانیان تەسکە و جۆرەکانیشی جیاوازن. ئێمە لەم حاڵەتا چیەکەی؟ باڵۆنە بینە ژوورێ بەم شێوەیە، ئەچینە ناو ئەو شوێنە تەسکەوە یکەینەوە، کە کردمانەوە ئەو تەسکێ نامێنێ، مناڵەکە ئیسراحەت دەکات. جۆرێکی تر هەیە بەڕاستی ئەمانە کەمترن، بەڵام ژمارێکی کەمیشمان نییە بەڕاستی. ئێستا بۆ نمونە لەم دەڤەرەی ئێمە لەوانەیە 150 نەخۆشی وامان هەبێت. چییە؟ بەشێک لە دڵی بچووکە نییە، ئەسڵەن نییە. ئێستا ئەمە بەس لای ڕاستە چەپی هەیە، لای ڕاستی بچووکە و دوو گوێچکەلەی هەیە و یەک سکۆڵەی هەیە. ئەمە بەس بە واژی. لەم حاڵەتە چارەسەرەکەی جیاوازە. ئەم جۆرە ئێمە چەند جۆرە نەشتەرگەری بۆکەی ئەچین بۆریەکانی، تەبعەن دەست لە ناو دڵی نای بە هیچ شێوەیەک، چونکە ناتوانین دەست لە ناو دڵی بین. چیەکەی؟ لە بەشی دەرەوەی دڵی ڕێڕەوەکانە گۆڕین، واتە بۆریە شینەکان هێنین لە دڵی ئەەکەینەوە ئەیبین بۆ بۆری سیەکان. ئەم. ئەمیش تەبان بە یەک قۆناغ ناکرێت، زۆربەیان بە دوو بۆ سێ قۆناغ ئەنجامی. ئەمیش هەر هەمان بیرۆکەیە. جۆرێکی تری نەخۆشیەکان ئەویش پێچوانە بوونەوەی خوێنهێنەرەکانە. خوێنهێنەرەکان واتە ئەو خوێنە خوێنی پاکەیەنێرە لەشەوە تێکەڵە بێ بەلای ڕاستی دڵ، خۆی لە ئەسڵا ئەچێ بۆ لای چەپی دڵ. ئەمەش جوێ بەڕاستی لە مناڵیە دەرەکەوێ و بێ بە خێرایی چارەسەر بکرێت. لەبەرەوە ئەو جۆران ئەمە جۆرێکە زۆر زۆر نادرە، بەڵام کە ڕوویە لە عیلا زۆر دووبارە بێتەوە. ئەویش چییە؟ لای چەپی دڵ دروست نەبووە. ئەم جۆرەیان بەڕاستی شاخوێنبەریش تەواو دروست نابێت. ئەم جۆرە نیسبەتی دووبارە بوونەوەی زۆر بەرزە. چەند عیلەیەکی زۆر هەبوو لە سلێمانەیە کە ڕوویە چەند جاریش کێش دووبارە بووەوە، ئەویش لە 30% بۆ 40ە، کاتەوە ڕێنیوەی مناڵەکانی بۆ شێوەیە دەرەچێت. دوای ئەوەی بە کورتی باسی نەخۆشی زگمای، هەرچەند نەخۆشی زگمایەکان زۆر دوور و درێژن، بەس من بە کورتی بە شێوەی وێنا بۆم وێناکردن، بەس ئەمەوێش مەوزوعێکی زۆر گرنگ باسکەم، ئەویش ئایا ئەم نەخۆشیانە چۆن تەشخیسیان چی بکەی باشە پێش وەخت. یەکەم شت بەڕاستی ئەوەی ئێستا زۆر پێشکەوتووە و چەند ساڵێکی زۆرە، نزیک 9 ساڵ ئێمە خەریکەوەشین، لە سکی دایکە تەشخیصی ئەەکەین. ئەویش کە لە سکی دایکە تەشخیص ئەکرێ بە هەر عینە کۆیە، بەڵام لە ناو سکی دایکە، مناڵەکە لە ناو سکی دایکاتی لە 4 مانگ بۆ 5 مانگی تەمەنی سکی دایکەکە و لەگەڵ جارێکیش لە 8 مانگا بۆی دووباراکەینەوە بۆ نەخۆشیە. ئەمانە بۆ ئەو نەخۆشیانەیە کە زۆر زۆر بۆنمونە کوشندەن، لە 4 مانگە بۆیانەکەین ئەو بۆ ئەوانە ئەدۆزینەوە. ئەو نەخۆشی ئاسانەکانیش کە ئەتوانین پلانیان بۆ دانین لە 8 مانگا سەیریان. ئەگەر سەیرکەین چەنەها ڕوونکردنەوەی هەیە لێرە کە چۆنە و ئیکۆی بۆکەی لە ناو سکی دایکیاوە بۆ چ ڕێگەیەکێکی و چەنەگەیتە تەشخیص. ئەتوانم پێتان بڵێم ئەگەر لە دوای 16 هەفتە بۆ 17 هەفتەوە بکرێت، ڕێژەی تەشخیص لە 90ەوە بۆ 95، کە ڕێژەیەکی زۆر زۆر بەرز. لە سلایدەکانی کۆتایە مەوێ کۆمەڵشتان پێ بڵێم ئایا ئێمە چۆن ئەتوانین مناڵێکی تەندروستمان هەبێ کە دڵی تەندروست بێت. بێگومان بۆ ئەوەی دڵی تەندروست بێت پێویستە خواردنێکی تەندروستمان هەبێت، پێویستە جەوێکی زۆر هادێمان هەبێت، پێویستە ئەو شتانە خورێکە لە دەوروبەرەوە لە سروشتەوەیە کە بە خۆر بەخێوە بێ، کە ویتامینەکانی زۆر تایە، کە ئەو وانەی لە سروشتەوە لە ناو بۆ نمونە لە ماسیە، گۆشتە، پاقلەمانیەکانە، وەرزشی ڕۆژانەیە و هەروەها ئەبێ ئێمە ئەو خواردنانی کە fast food یان پێوترێت دوور کەوینەوە لیان، یان ئەوانەی خێران، واتە چۆوانە ئەو مادانیان زۆر بەکارێنن کە مادەی حافزەی زۆر تایە. کەواتە هەر مادەیەک توکراو بێت، زەرف کراو بێت، بەڕاستی زەرەرۆمەنە. جگەرە کێشان تەبان زەرەرۆمەنە، خواردنەوە زەرەرۆمەنە، هەموو خواردنەوە گازیەکان زەرەرۆمەنە، بێگومان قەڵەوی زەرەرۆمەنە. سەوزەمەنیەکان زۆر زۆر باشن، زۆر گرنگە بۆ تەندروستی مرۆڤ. تەبان جگەرە کێشان ئێستا کێشەیەکی تر هەیە بەڕاستی لە مەسلەی جگەرە کێشانە، ئەویش نێرگەلێ. بەڕاستی مەسلەی نێرگەلە زۆر تاوانە مرۆڤەکان بەرامبەر خۆیانێک، چونکە ئەگەر یەکێک جگەرە بکێشێ ڕێژەیەک زەرەرەیە لە خۆشی و لە دەوروبەرەکەشی، بەڵام لە نێرگەلە ڕێژەکە دەیان جارە بێتەوە. هەروەها هەندێ مادەی تریشی تێکرێت لەوانەیە بێتە هۆی بێهۆشی یاخود ئالوودەبوون. ئەمانەش هەمووی کێشەی گەورەیە بۆ دایکەکەیش و بۆ دەوروبەرەکەیش و بۆ مناڵەکەی ناوسکیشی ڕۆیە. من لە کۆتایە دوو شت دوو شتی زۆر گرنگ هەبوو باسی کەم، ئەویش قەڵەوی مناڵ. بەڕاستی تێبینی شتێکی زۆر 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 نامۆکەین کە پێشتر لە ناو کۆمەلگەی ئێمانە بوو بە هیچ شێوەیەک. لە کۆمەلگە ئەوروپیەکانە لە ئەمریکا زۆر بوو، زۆرتریشە پێش ئێمە، بەڵام لای ئێمە بەڕاستی نەبوو، ئەویش قەڵەویە. قەڵەوی بە تایبەتیش لە مناڵە. ئەگەر ئێمە قەڵەوی لە مناڵە بەم شێوەی ئێستا خواردنیان بین، بەم شێوە خواردنە سەریعەکان، خواردنی دەرەوە، خواردنی دوکانەکان، ئەوانەی واتە لە شەکر دروست دەکرێن، ئەمانە زۆر زەرەرمەنن، ئەبن بە چەوری زیان بەخش لە ورجیانە کۆبن و قەڵەوە بن، ئەو کاتە بێتە هۆیەوەی نەخۆشیەکەیان توش بێت. من بۆ ئاگاداری جەنابتان ئەوە ئێستا خەریکی بەحسێکیشین لەو بارەیەوە. پێم وایە و تقریبا بڵین گەڕانێکی سەتاییمان کردووە لەناو بەبۆنەی ئەم مەسلەی کۆرۆنایەوە دوامان خست. بەڕاستی پێمان وا بوو ئەگەر screen ێک بکەین لە ناو مەکتەبەکانی بۆ نمونە ئەم شارە، بۆمان دەرەکەوێت کە ڕێژەیەکی زۆر مناڵ پەستانی خوێنی بەرزە. لەوانەیە بڕوا نەکەن چۆنە بێ پەستانی خوێن لە مناڵەکە بەرز. ئێستا توانم پێتان بڵێم لە سا چواری مناڵ بەو شێوەیە لەم شارە و تا ئێستا دەریش نەکەوتووە، بە سوتفەیە لای ئێمەیان بین. ئەوە هۆکاری چیە؟ ئەو خواردن و ئەو خواردنەوانە و ئەو قەڵەویەیە، ئەو کەم جوڵەیە. چونکە بۆ ها سەیری کە جوڵە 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 مناڵ یعنی چی؟ یعنی جوڵە، ڕاکردن، ڕاکە پاسکی لێخوڕە، ڕاکە بەو مەکتەبیشە ڕا بە ڕاکردن ڕاکە. ئێستا بۆ مەکتەبە ڕا بە پاسە، ڕا بە سیارە، ڕا وەڵی یاریکردنوانە کەمە. ئەوە کچانە پەتپەتێ هەر ناکەن و ناچنە دەرەوە، هەمووی لە ماڵەوە کەوتووە لەسەر ئایپادێک یا تەلەفۆن یا کۆمپیوتەرێک کردوێتەوە و یاریەکە و پۆچیەکە و نازانم چیەکە. ئەمانە بەڕاستی تاوانە بەرابەر مناڵەکانی خۆتە، چونکە ئەوە بێتە هۆی قەڵەوی و پاشەوە پەستانی خوێنیان بەرزە بێتەوە و هەموو تەمەنیان دایمە پێوانە بێ و پاشەوەش ئەبێتە هۆی ئەوەی کە نەخۆشیەکانی تر، واتە شەکرە و نەخۆشیەکانی تریش توش بن. شتێکی تر گرنگە پارێزی لەم نەخۆشیە زکماکیانە. نەخۆشی زکمایەکان بۆ مەسلەی پارێزی سێ چوار شتی گرنگ هەیە. یەکێکیان پارێزی دەمودانیان. با من بۆتان ڕوون بکەمەوە، ئەوانەی نەخۆشی زکماکی دڵیان هەیە، ئەوانەی زکماکی دڵیان هەیە، ئەگەر عملیات بکرێت یا نەکرێت، پێش عملیات مەبەستم، پێش عملیات و دوای عملیاتیشان، پێویستە دانەکانیان ڕۆژی دوو جار بشۆن، بە هیچ شێوەیەک شتی شیرینی نەخۆن، چونکە دانەکانیان کلۆرە بێت. لەوانەیە پرسن ئەی بۆ دانەکانیان کلۆر بێت، زەرەری بۆ دڵی هەیە؟ لەبەرەوەی کلۆرە بێت، کە کلۆر بوو بەکتریای تیا کۆ بێت، کە بەکتریای تیا کۆ بوو ئەو بەکتریا زۆر بە ئاسانی لە خوێنە گەشاکە، یعنی گاتە خوێن و خوێنیش بە ناو دڵاڕە. بەکتریاش حەزی لەو شوێنانەیە کە نائاسانی. دڵی ئەگەر دڵێکی زکماکیش هەبێت نائاسایە، ڕێک لەوێ ئەنیشێت و ئیتیابی دڵی تووشەکە کە ڕێژەی مردنی لە سا بیستە. بۆ ئاگاداری، ڕێژەی مردنی لە سا بیستە. ئەنجا ئەگەر نەشتەرگەری کرابێ یا نەکرابێ، نەڵێنەوەی عملیات کرا نەخێری تر تاوقەی ناکە، شتی وانە، بەی شێوەیە وانە. ئینجا لەبەرەوە ئەوەش زۆر زۆر گرنگە، کەواتە تەندروستی دانەکانتان زۆر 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 زەرورە، ئەویش بە خواردن، بە شتن، بە پاکخایەن. ئەوە لایەنێکی تر. لایەنێکی تر ئەوانەی عملیات کراوە، ئەوانەی نەشتەرگەریان بۆ کراوە، ئەوانەی نەشتەرگەریان بۆ کراوە پێویستە چاودێریان هەبێ. واتە بەس نەڵێن وەڵا ئیترمە عملیات کرا تەواو هیچی توش نابێت، نەخێر. ئەوەی نەشتەرگەری بۆ کراوە پێویستە چاودێری هەبێ، بەڵام هەر یەکەی پزیشکەکە بۆی دیارێت، هەیانە 6 مانگ جارێ هەیە ساڵی جارێ، بەڵام هەر یەکەیان بە شێوەیەک هەشمانە زوو زوو نازانین بە پێی جۆرەکانە. کەواتە نابێ مناڵەکانتان ئیهمال کەن لەو بارەیەوە، چونکە تەندروستی مناڵەکە تۆ نەشتەرگەریەکی زۆر گرانت بۆ کردو مەسەبی زۆر پێ هیلاک بووی، ژیانی کەوتۆتە مەترسیەوە، ئەم هەمووە و کردووە گوناحە بە ئیهمالێکی بەسیط مناڵەکە لەدەستچێت. شتێکی تر هەیە زۆر گرنگە، ئەویش هەندێک مناڵ هەیە لەسەر پاتریان هەیە، جا هەیانە پاتریەکەی لە دەرەوەیە بەو شێوەیە کە لەسەر دڵی دانراوە، هەیشە بە ناوە و گۆریەکانی دڵا بۆ ناوە دانراوە. هەردوو جۆرەکەیە زۆرە بیستین وی بینین کە ئیهمالە کرێن. ئەمانە پێویستیان بەوەیە چاودێری کرێن، بەلایەنی کەمەوە 6 مانگ جارێ ئەو جیازانە چێک بکرێن، بزانین چەند تەمەنی ماوە، چونکە ئەوە تەمەنی تایبەتی خۆیان هەیە، 10 ساڵە یان 7 ساڵ بەپێی جۆرەکەیەتی. بەڕاستی ئەوە هەریەکەی بەپێی تایبەتمەندی خۆی تەمەنەکەی دیاریەکرێت. من هیچم نەماوە لە کۆتاییە، مێشکم پڕکردن وەکو لەم وێنەیە پیشانم ماوە، مێشکم پڕکردن بەو هەموو معلوماتە زۆرە، بەڵام کاتێکی کەممان هەیە، بەڵام معلوماتێکی زۆرە. ئێستاش ئامادەم بۆ پرسیارەکانتان. زۆر سپاس بۆ هەمووتان، سپاس گوێگرتنتانەکەم، سپاسیش بۆ کاک هاوبیر و سپاس بۆ American Corner. Thank you for American Corner for this opportunity. زۆر زۆر سپاس کاک توریان، دەستەکانە خۆش بێت. بەڕێزان هەر بەڕێزێک پرسیاری هەیە، جا ئەگەر پرسیارەکان بە شێوەی ئەگەر ئەتانەوێت لە ڕێگەی voice ەوە بێ، ئەوە توانین دەست بەرز بکەنەوە لە ڕێگەی ناوەکەی خۆتان لە participant بدۆزنەوە، لەوێ raise hand ی تیا توان دەست بەرز بکەن و تەنیشتی ناوەکانتان دەستێکی تری دەرەکەوێت. یان ئەگەر ئەتانەوێت لە ڕێگای message ەوە message بنێرن، تەنها من و جنابی کاک دکتۆر message ەکانە بینینەوە تا message ەکان خوێنەوە. ئێستا بەڕێزێک دەستی هەڵبڕیوە، کاک محەممەد. کاک تۆرگیان، کاک محەممەد وەرەگرم بۆی کە پرسیارەکەی بکات. بەڵێ. من پرسیارێکم هەبوو دەربارەی هەر بۆ سەبارەت بە کێشە زکماکیەکان بۆ هەموو ئەندامەکانی جەستەش، هەموو کێشانەی کە ڕووبەڕووی جەستەی مرۆڤە بێتەوە، ئایا ڕێژەکانە گۆڕێت یا هەر ڕێژە ئەو ڕێژانە چۆنە؟ هەسە سەبارەت بە دڵ نییە، ئایا ئەو نەخۆشی زکماکیەکانیش پەیوەندی بە هەموو جەستەی مرۆڤەوە هەیە؟ بۆ نمونە ڕێژەی لەدایکبوون و مردن، ڕێژەی خێزانێک دوو مناڵیان هەبێت تەندروستیان چۆنە و خێزانێکیش هەشت نۆ مناڵیان هەبێت، ئایا ئەگەری توشببوونی بە جۆرەکانی نەخۆشیان تا چه ڕادێک بەرزە؟ بەڵێ، سپاس بۆ سوالەکە کاک محەممەدیان. وڵی طبعا سوالەکە فراوانە. بەشی یەکەمی سوالەکە ئەوەیە ئایا نەخۆشە زکمایەکان و نەخۆشەکانی تر هەر زکماکی لە مناڵەکە ڕۆیە؟ یەگومان هەموو نەخۆشیە زکماکەکانی و نەخۆشیەکانی تری لە بەشەکانی تری جێستە پەیوەندیەکی ڕاستەوخۆی هەیە بە دەرەوە، واتە ئەو هۆکارە دەرەکیەکان ئیتر لە ئەوانی باسم کە لە کحولەوە، لە جگەرە کێشانەوە، لە دەرمانەوە، لە تیشکەوە، ئەوەی تیشکی بەرکەوێ، یاخو خواردنی لە قوتو کراوە یاخود کیس کراوە، یاوانی محەممادی حافظیان تیا، ئەمانە هەمووی تاسی لەوانی تریشەکەن. بۆ نمونەیەکی بەسیتە پێ بڵێم، مادەی folic acid کە ئافرەتان وەرێگرن 2 مانگ پێش سکەکە و لە ناو سکەکەشە، 2 مانگ یەکەم سکەکە، تەمان زۆر ئیسفادەی هەیە بۆ دوو شوێن. یەکێکیان دڵە کە بەشێکی دڵ بە هۆکاری folic acid دروست دەبێت، بەشێکیان بڕبر ئەوەی درکە پەتکە. ئەنێ مناڵ هەیە پشتی لە دوا کیسی تایە، لە پشتی سەرێ کیستە، خۆ ئەوە دڵ نییە، ئەو پەیوەندی بە دڵ نییە، بەڵام هەر پەیوەندی بە مادانەوەیە folic acid بۆ من. کەواتە یعنی زۆربەی ڕێژ ئەو مادانەی، ئەو خواردنانەی، ئەو شتانەی هەمانە هێچگە لە دڵ تەسی لەوانی تریشەکەن. ئەوە کو نمونەیەک بۆم هێنایتەوە. بەشی دووهەمی سوالەکەەوە ئەو بوو ئایا عیلەیەک ئەگەر بڵین دوو مناڵیان هەبێ یاخۆ هەژ مناڵیان هەبێ، ئایا مەبەستی ئەو فەرقەکە؟ بێگومان ژمارەی مناڵەکان فەرق ناکە، بەڵام ڕێژەی تا مناڵبوونت زیابێ ڕێژەکە بەرزترە. ینی تۆ بۆ منە ئێماڵین لە 100 مناڵ یەکێکە بێ، chance ەکانە، chance بۆ هەر سکێک ساڵ یەکە. ئەوە نییە بۆ ئەگەر تۆ بۆ منە هەشت مناڵ تەبێ هەشتەکە حساب بکەی بۆ لە ساکە، نەخێت. ئێمە بۆ هەموو منا سکێک حسابەکەن، یعنی یەک سک لە سا یەکە. ئەگەر بچێتە سکی دووهەم، ئەگەر هی پێشویان هەبوو، لە سا چوارە. بەڵام بۆ من ئەگەر هەش مناڵی هەبوو، ئایا هەشەوە نەیە؟ نەخێت، ئەویش هەر وەکوانێکەیە. بەڵام هەندێک نەخۆشی هەیە زیاترە لەوانەی مناڵی، بەڵام ئەوانە پەیوەندیان بە دڵەوە نییە. زۆر سپاس. دەست خۆش کاک تۆریان. شانگ حەتیب، فەرموو خەتسان. دەست خۆش دکتۆر، کانەشتان ساغ بێ، زانیاری بەسوود بوو. بێ زەحمەت ئەگەر کەسێک لە 40% دەماری گیرا بێ، قەستەری بۆ نەکرێ، لە دوایە چۆن ئەتوانی بزانی زیای کردویان لە چۆن متابعی بکەیت؟ مەبەستێ ڕێژەی گیرانەکە لە 40% بێت، مەبەستە ئەوەیە؟ بەڵێ. بەڵێ، 40. ئەگەر ئێمە خۆی گیران کۆمەڵێ شتە سەراحەت. ئەگەر من یەک وێنەم پیشان نان ئەم بۆ منە با یەکێک لەمانە بۆیە زۆر ڕوون بێ لای جەنابە. ئەگەر سەیری ئەمە بکەین، ئەمە بۆری سیەکانە، ئەمە بۆری سیەکانە، ئەمە لە ژێرەوە بۆری شاخێن، نازانم ئەی بینن؟ نەخێریت share نەبووە کاک. تخوا ببوورە، وەڵا ویستم، یعنی من مەبەستم سوالەکەمەوە بوو، سوالەکەم ینی ویستم ئەوەی تێبگەێنم کە بە پێی گیرانەکان فەرقەکە. واتە ئەگەر بۆری سیەکان بێت 40 بێت دەرەجەکەی، ئەوە نیە. بەڵام ئەگەر شا خوێنبەر بێ، ئەوەی خوێنە با بۆ لەش 40 بێ، ئەوە دەرەجەکەی وەسەد بۆ ناوەڕاستە. بەڵام ئەگەر بۆ منە ئەگەر جیرانەکە لە بۆری خوێنێنەرەکان بێ، بۆ منە خوێنهێنەری سیەکانەوە، زۆر زۆر خەتەرە. ئەگەر ئەو گیرانە لە بۆریەکانی ئەوەی خوێنیا بە ماسوولەکانی دڵ، لە 40% زۆر زۆر نییە. ینی کەواتە بە پێی شوێنەکان جیرانەکان جیاوازە. کاک پێشڕەو فەرموو. زۆر سپاس بۆ ئەمریکان کۆرنەر و سپاس بۆ کاک دکتۆر ئاسۆ بۆ ئەو زانیاریانەی پێی بەخشین. وەڵا کاک دکتۆر من دوو پرسیارم هەبوو، پرسیارێکەوە بوو تایبەت بە کوڕەکەم ڕەبۆی هەیە، ئەو دەرمانانە بەکاردەهێندرێ مۆنتاڵ و هایدرۆ کۆرتیزۆن و پرنیزۆلۆن و ڤێنتۆلین و ئەوانە زۆر جار بەکاردەهێنێ، ئایا کاریگەری لەسەر دڵ هەبێت؟ ئەوە یەک. تەمەنی بێگومان هەمویان نا، هەمویان نا، هەمویان نا. ئەگەر بە ڕیز پێ بڵێم مۆنتاڵ نەخێر، مۆنتاڵ نەخێر، هایدرۆکۆرتیزۆن لێرە لێرە بەڵێ بەڵێ لێرە زۆر گرنگە. هایدرۆکۆرتیزۆن ئەگەر بە ڕێژەیەکی زۆر بەکار بێت، زۆر یعنی دەرمانەکە بە ڕێژەیەکی زۆر، واتە بە کاتێکی زۆر و بە ڕێژەیەکی زۆر ئەستوربوونی دڵی ئەستوربوونی دیواری دڵ دروست دەکات. ئەوەیە ئەوە هایدرۆکۆرتیزۆن. ئەگەر بچینە سەر ئەگەر بچینە سەر ڤینتۆلین، ئەوە تێکچوونی لیانی دڵ لەگەڵ سەریعی دڵ دروست دەکات، ینی خێرا بڵین لیانەکانی دڵ خێراکە، لیانەکانی دڵ خێراکە، لەبەرەوە ئەو مناڵە هەستەکە بە دڵە کوتێ، دڵە کوتێی تووشە بێت، لێوەکانی سوورە بێت و دڵی لێوە. تیۆفلینیشە باس کردوە نەبوو؟ نازانم تیۆفلینیشە باس کرد. پرینیزۆلۆن. پرینیزۆلۆن. پرینیزۆلۆن هەر خزما و خزمە لەگەڵ هایدرۆکۆرتیزۆنە، بەڵام بە دەمەیرێ، ینی بەڕێ بە دەمەیرێ. پرینیزۆلۆن بە سەراحەت بە کۆرساتە، ینی هۆ نییە تۆ ئەگەر زۆر مدەیەکی زۆر بەکاری بێنی زۆر ترسناکە. ئەم عادەتەن ئێمە بە پەڵسە یەن، شێوەیەکەیە پێڵێن پەڵس، یعنی ڕێژەیەکی زۆرەی دوای کەمترێکی دوای کەمترێکی دوای کەمترێکی، ئەمە واکە تەسیرە جانبیەکە هەر، یعنی ئێمە باەک شتە بڵێم هەموو ستیرۆیدەکان زەرەرە تێگەی لە لەشمانە. ئێستا تۆ بۆن منە تووڕە بە و ڕابکە و اینکە ستیرۆید بەرزە بێت تۆ زەرەرە، کە تۆزێکە و فیسیۆلۆجیشە. ئەی باشە ئەگەر یەکێک بە دەرمان و بە ڕێژەیەکی زۆر و بە پێ پێویست وەریگرێ، هەینەشتە. کاری ئەوەی تر هاوسەرەکەم شەقیقەی هەیە، اینجا زۆر ئەو حەبانە بەکاردێنێ، حتا لە کاتی دووگیانی ئەم کوڕەیە بەکاری هێنا، سۆماتریپتان و ڕزەپتریپتان و ئیتۆدۆلاک و یان ناپرۆکسین و پرۆفین ئیبۆپرۆفین و ئەوانە کاریگەری هەبوو لەسەری ئەو بابەتانە؟ یان لەسەر دڵی کۆرتیزۆن کاریگەری هەبوو؟ زای چۆنە دەرمان دووسەرەیە، با یەک شتە بڵێم، هەموو دەرمانێک دوو لایە، لایەکیان سوودەکەیە لایەکیان زەرەکەیە. خۆی چ کاتێ تۆ دەرمان بەکارێنیت؟ بۆ نمونە ئێستا تۆ لە سکێکە، تۆ باسی بۆ مناڵێ لە ناو سکە ئەسپرین، خۆ ئەسپرین بەپێی بەعزێ لە بەحسەکان ئەڵێ ئەسپرین زەرەرێکی زۆری نییە، بەعزێ بەحسەکانی تریش ئەڵێ ئەسپرین زەرەرێکی زۆری هەیە. بەس تۆ حاڵەتەکەی وەکو پزیشک باسەکە، کاتێک کە تۆ نەخۆشێکە بینی حسابی بۆکەی، بۆ نمونە ئەم نەخۆشەی من ئێستا پێویستی بەم دەرمانە زۆر زەڕێت، حاڵەت هەیە لە دایکی سکپڕە، لە دایکی سکپڕە سەیرەکەی لە ناو سکا ئەگەر ئەسپرین وەرنەگرێ مناڵەکەی ئەبێتە هۆی لەبارچوو. ئێ ئاخر ئەی مناڵەکە ئەگەر لەبارچیان مناڵەکە لە دەست چوو، کەواتە بێ بەکاری بێنی وایە. بەڵام بەلاکەی تریا ئەسپرین ئەگەر ڕێژێکی زۆر وەرگیرێ لەوانە بێتەوەی ئەوەی بۆرەکەی دەرەوەی دڵدا بخە. بەڵام ئایا چەندیان زەرەرە چەندیان قازانجە، سێرەکەی بەلا لا قازانجەکە دەوری کرێت. تێگەی لە قسەکەم ئەوە زۆر گرنگە. لەبەرئەوە هەموو دەرمانێک وایە. دەست خۆش دکتۆر. کاک محەممەد حەسیب. گوێتان لێمە کاک عابید گیان؟ گیان کاک محەممەد گوێمان لێتە فەرموو. سەرەتا زۆر زۆر دەستخۆشی لێ بکەم کاک عابید کە ماندوو بوون بە بەردەوام بوون بەم خولانە، زۆر زۆر سپاسان دەکەین، ماندوو نەبن و زۆر زۆر سپاس کاک دکتۆر دەکەین. بەڕاستی من وای ئەبینم هیچی لەو خێرە گەورانە کەمتر نییە کە ئینسان زۆر زۆر سپاس کاک دکتۆر ئەکەم. پرسیارەکەیشم ئەوەیە کاک دکتۆریان بڵێن لە کاتی بڵێن سەتای دروستبوونی کۆرپەلەیە جووتبوونی بڵێن هەردوو جووتە 23 کرۆمۆسۆمەکە کە 46 کرۆمۆسۆم ئەکات بەدانەیەک زیاتر و کەمتر وتمان ئەو کۆرپەلەیە پێڵین داون تەواو نییە، بەڵام ئایا. لە بوونی کێشەی ئەنزیم MZFR 298 شتی وامان ئەبێ کە سێ جار کۆپی کرۆمۆسۆم بێتەوە بێت بە 69 شتی وا ڕوودات ئایا شتی سەیریکە مەسلەی ئەوانە پیانەوترێت trisomy یعنی trisomy چیە؟ ینی سێ خۆی ئەگەر سیر بکەین کرۆمۆسۆم دوو دوانە ئەبم شێوەیە کە ئەبێ چێتە توخمەکانەوە هەریەکەیان جیابێتەوە یەکێکە چێتە دانەیەکیان یەکێکە چێتە ئەوی تر یعنی بە تاکی ئەمێنەوە باشە کرۆمۆسۆمەکە یەک تا کرۆماتینی ئەمێنێتەوە کە جارێککە جووتە بێتەوە بنەوە بە دوان بەڵام ئەگەر یەک لەو هێلکانە دوان هەڵگرێ دوان هەڵگرێ ئەمیش لێرە دانەیەک ئەبێ بەسیان لەو ژمارەیە بۆ نمونە ڕقم 21 کە لە داونایە لە داونایە ئەبێ بە سێ سێ داون کرۆمۆسۆم ئەو کاتە مناڵەکە داون دەرەچێ باشە ئایا ئەو بڵین تەفرانە ئەو بازدانانەی تۆ باست کرد ئایا بازدا ئایا کرۆمۆسۆمی سیانیەکان نەخێر کرۆمۆسۆمی سیانی جیاوازە کرۆمۆسۆمی جیانی سێ جۆرمان ئەگەر باسی سێ جۆری ڕیسیە جۆرێکیانەوەیە پێوتێ non-accidental ینی لە پڕ ڕوایە بەبێ هیچ ویستێ بە پێ بێ هیچ هۆکارێک با بڵێ لە پڕ یەکیان دوانێ چێتەوە یەکیان هیچ تیانە ئەو دوانەکە دوایی لەگەڵ شێگرێ ئەبێ بە سیان ئەمە جۆرێکە. کرۆمۆسۆمی سیانی وەکو باسم کرد جۆرێکە لەوانەیە وەکوتم سێ جۆری هەیە هەر سێ جۆرەکە پەیوەندی بەو جینەوەن بەو بڵین deletion ەوە نییە کە باسی کرد بە هیچ شێوەیەک تەنها ئەو جۆرەیە ئەو جۆرێک کە لێک جیان نەبوونەوە ڕۆیە لە کرۆماتینەکانە کە کرۆماتینەکان جیانە بوونەوە ئەو بەشە دوانی دەرەچێت یەکیش لەو بەرەوە ئەبن بەسیان ئەو سیان جا سیانی و بەس لە داونا نییە جۆری تریشمان هەیە ئێمە نەخۆشمانە پێڵێن پاتا و نەخۆشی ئەنوا نەخۆشیمان هەیە سیانی بەڵام ئەوەی زۆر باوە بە سەراحەت لە زۆر زۆریشە ئێستا سەراحەت ڕێژەیەکی زۆرمان هەیە ئەتوانم بڵێم ژمارێکی زۆرن کە نیوەیان نەخۆشی زکماکی دڵیشان هەیە. دەستەکان خۆش بەڵێ کاگاران فەرموو. دەستەکان خۆش دکتۆر جان دەستان خۆش دەنگم دێ؟ بەڵێ کاک هاوبیر گیان دەستەکانتان خۆش بی دەستی دکتۆریش خۆش بەڕاستی بابەتەکی زۆر پێویست بوو پرسیاری وم هەیە من دوو منداڵم هەیە هەردووچیان تەواوی لاشەیان زیپکەیە و زیپکەی ورد کە بردمانە دکتۆری ئەخسایی دکتۆری پێست دەرێ ئەوە حب شەبابە و چارەسەریشی دەرێ هەتا گەورەش دەبن چارەسەری نییە عیلاجی دا و دواتر دەرێ لەسەر عیلاج دەر بەردەوام بن و مەرحەمی لێدەن و تاو. بەڵێ مەبەستەوەیە دکتۆری پێست بینیوێتی بێگومان. دکتۆری پێست بینیوێتی. بەڵێ بێگومان. عمریان چەنە؟ عمریان 3 ساڵ و 4 ساڵ. 3 ساڵ و 4 ساڵ. سەراحەتەوە خۆی سەراحەت لە دەرەوەی اختصاصەکەی منە بەس ئەوەی جەنابت باسیەکەی هەر زۆر پزیشکی پێستەکانی بێن هەرچەنە تەمان تا بە ڕسمیش نەیبینی ناز نایناسیتەوە چییە حاج حاڵەتێکە بێگومانەوە جینیە چونکە هەردووکیان هەیەە بێگومانەوە جینێکی هاوبەشە لە هەردووکیانە بەس سەراحەت نازانم چ جۆرێکیان ئەبێ ئەبێ فەحسی کەی ئەبێ بیبینی دەکرێت ئەو بۆ ماوەی بێ لە کەسێکەوە چکە داچیان ئەو بێگومان ئەگەر شتێک سەیریکە هەر شتێک دووبارە بۆ نمونە ئێمە دوو جۆر نەخۆشی جینیمان من بەگشتی باسێکە من بەگشتی باسێکم دوو جۆرمانەیە جۆرێکمانەیە کە هەڵگرە واتە بۆ نمونە لە باوانەوە یەتە خوارێ بۆ مناڵەکان ئەمە جۆرێکە جۆرێکی تر هەیە نە بازدانە واتە نییە لە باوانە نییە لە باوانە بەڵکو کە ڕووەیە لێرە بە بۆنەی تەفرەیەکەوێت تەفرە mutation ی پێڵێن یاخو شتێک ڕووەیە کە نەبووە پێشتر جا لێەوە بەرەو خوارد بەردەوامە بێت و ئەویش بە زۆری لەو نەخۆشیانایە کە زاڵن واتە زاڵن بەسەر حاڵەتی گشتی کرۆمۆسۆمیەکە جا بێگومان ئەگەر نەبوو بێ پێشت لە ئایلەکەتانە ئەو بازدانە بەڵام. لێرە یەک هین هەیە لەبەرەوەی دوو مناڵن بەیەکەوە یەکێ سێ یەکێ چوار و تەمەنیان جیایە بازدان ڕوونایە دوو جار لەسەر یەک هامان شێوەش لەبەرەوە ئەبێت ئەوە پێش پێشینەی هەبێ واتە بۆ ماوەی. دەستەکان خۆش دکتۆر فتح صدر لە منداڵدا چونکە وەک بینیتمان لە منداڵانیشدا فتح صدر هەیە ئەو فتح صدر هۆکاری چییە؟ لە منداڵ هۆکاری چییە؟ بەڵێ بەڵێ ئەو کێشانەی من باسم کرد ئەها زۆرم کێشە باس کرد بەڕاستی ئەوانە هەمووی بەکردنەوەی سنگە بە فتح صدرە هەمووی بێ لەوانەی بە قەستەرا کرێ لە ڕانەوە کە باسم کرا ها وەکو شەبەکە دانرێ شت دانرێ غەیری ئەوانە هەمووی فتح صدرە. فتح صدر هەیە لە ناوەڕاستی سنایە هەمانە لە تەنیشتی سنەوەیە هەمان ینی لە ناوەڕاست لە تەنیشتەوە ئەو دوو جۆرێ. سپاس. کاک توریان مەسجەکان بۆ خوێنمەوە ئەزیێت نەبێت. بەڵێ بەڵێ. پرسیاری کردووە لە ئەگەر یەکێک دەماری باریک بێت بۆ گەورە عیلاجی چییە؟ دەماری نینوسیوە دەماری چۆی زۆر دەماری دڵی باریک بێت بەزەوە نینوسیوە. بەڵێ ئەوە مەبەستیان دەماری بۆرەکانی دەوری دڵە ئەوانی بۆرەکانی دەوری دڵە بە زۆری ئەوانن کە شەکریان هەیە ئەوانن کە شەکریان هەیە ئەوانن کە گەشەی بۆرەکانی دەوری دڵ نییە وەڵاسی علاجی نییە. بەڵێ کاک تۆریک بەڕێزێکە پرسیاری کردووە ئا تاقیکردنەوەی چەکی کیمیایی یاخود چەکی قەدەغەکراوەکان تا چەند تەسیری دەبێت لەسەر دروستبوونی ئەم حاڵەتانە؟ وەڵاهی سەراحە دێمە ویستمان بەحسێکی ئاوا بکەین لە ناوچەی هەڵەبجە بە تایبەت چوە خومان زانین ئەو ناوچەیە بەرکەوتێ بەڵام بەڕاستی پەیوەندیەکی مباشر ناتوانین دۆزیتەوە هۆکارەکەیشی زۆر ئاسانە چونکە ماوەیەکی زۆر چووە بەسەرەوە حاڵەتە تەسەورەکەم شتێک ئێمە لە علمە هەمان پێڵین dilution ینی با بڵین ڕوون بۆتەوە ینی ڕوون بۆتەوە نەک دیارە بەڵکو ون بووە ڕوون بۆتەوە dilution بووە پێم وانە دەرکەوێ بەڵام ڕێژەی نەخۆشیە زگماکیە معقدەکان معقدەکان ئەوەی من تێبینی خۆمە لەو ناوچەیە زۆرترە بەڵام من بەڕاستی زۆربەی نەخۆشە زگمای دڵەکانە بینم لە گەرمیان نەک لە هەڵەبجە. بەڕێزێکە پرسیاری کردووە گەر کاک دکتۆر بە ئەرک نەبێت بتوانێت زانیاری زیاترمان باتێ لەسەر ئەو نەخۆشانی پاتری دڵیان پێویستە. پاتری دڵ بەڵێ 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 پاتری دڵ دوو جۆرە ها وەبزانام ڕسمێکیشم دیان دانا بۆ چەنە بە کورتی باسم کرد جۆرێکێ لە هەرە هەمەر دووکیان خۆی پاتریە بەڵام جۆرێکیان لە وایەرەکەی لە دەرەوەی دڵدان یعنی لە بەسەر دڵەوە دانرێ جۆرێکیان خرێتە ناو دڵەوە ئەو پاتریە بەڕاستی بۆ کێ دانرێت؟ بۆ وانە دانرێت کێشەی کارەبایی دڵیان هەیە. ئینجا جو چەند جۆری هەیە و پاتریا و پاتریانە بەشێکی هەیە کە لە جێی دڵ ئیشەکە لە جێی کارەبای دڵ نەک میکانیکی دڵ نا کارەبای دڵ ئیشەکە ئەمە یەک. دوو بۆ ئەوانەی خەلەلی لیانی دڵیان هەیە ئەبنە هۆی سەریعبوون سەریعبوونی دڵ لەوانە بێتە هۆی مردن ئەلەوانەیەش دانرێ لەو کاتی پێویستە شۆکێکی لێیە جۆرێکی تر هەیە نا لە کاتی پێویستە گەیشتە دەرەجەیەک لەو دەرەجەیە کەمتر بۆ نمونە بۆی دانین ئەڵین لە 60 کەمتر لێیە دەست پێ بکە بەلیان بەو شێوە ئەمە سێ جۆری بڵین ئیتر تەفاسیلیان زۆرە بەڕاستی یعنی ئەوە نییە بڵێ ڵا یەک شت بێ ئێستا گەر من بچمە زۆر تەفاسیلیشەوە ئێستا جۆری تازە هەیە لە ئەمریکا دروست کراوە سەراحەت شەریکێکی ئەمریکیە و جارێ لە عێراق هەر نییە لەم دەوروبەران نییە ئەزام یەک دانە لە سعودیە دانراوە تازە wireless ە ینی کەپسولێکی بچووکە ئەکرێتە ناو دڵەوە ئەچەقێنرێ لە ناو دڵا بە قەستەرەیش ئەچەقێنرێت بە بێ ئەوەی بکرێتەوە ئەو بە لە دەرەوە بە کۆنتترۆل پرۆگرامیەک. بەڕێزی کە پرسیای کردووە چی بکرێت دڵی مناڵ بەهێز بکرێت؟ ئایا دڵی مناڵ بە وەرزش چاک نابێت؟ خۆی گرنگترین شت وەرزشە گرنگترین وەرزش و خواردنی تەندروستە سەراحەت خۆی سەیریکە چۆن بەهێزیانەکەی خواردنی تەندروست وەرزش مەنا بەرزەکاتەوە کە مەناش بەرز بۆ نەخۆشیەکان هەمووی بێج ینی بەس دڵ نییە هەمووی بەرگریت بەرزە بێتەوە بەرامبەرە یەکێ لەوانە نەخۆشی دڵە تەوان تۆ ماسوەکانی دڵ بەکارێنی. کە بەکارهێنا بۆرەکان چیەکە بۆ ئەوەی خوێنێکی زیاتر بێ خۆی گەوراکە و کات خوێنێکی باشترە چێ بۆ ماسوولەکان و کات تۆ دڵت ئاسان ینی بەهێزترە. دەست خۆش کاک تورێن. بەڕێزێکە پرسیار کردو کاتێک منداڵ کە لەسکی دایکە ئەگەر هات و نەخۆشی دڵی زگماکی دیاری کرا لە کاتی سۆنەردا، ئایا هیچ ڕێگایەک هەیە بۆ چارەسەرکردنی بوونی یاخود چارەسەرکردن دوا دەخرێت تا کاتی دایک بوون؟ بەڵێ، ئێمە با من تۆزێ وازح بم نەما، ئەمە زۆر وردە، زۆریش هەیە ئاوە کێشێ. بەڕاستی لەوانەیە ساعت بتوانین قسەکەی لەسەر. بەسەراحەت ئەمە سێ بابەت ئەگەر وردی کەینەوە. یەکێکیان ئەگەر ئێمە لە 16 هەفتە، لە 14 بۆ 16 هەفتە تەشخیسی کەین، چی بکەین؟ باش، دوو جۆر نەخۆشی زگماکی دڵ هەیە لە ناوسکا، فەرقی وەکلەوەی دەرەوە. ئەو دوو جۆرە چین؟ یەکیانەوانن پیانوتێ major، یعنی گەورەکان، خراپەکان. لە وڵاتان، لەو وڵاتانی کە ئەمەیان دروست کرد و بەم شێوەی تەکنۆلۆژیای هاتنە پێشەوە، قراریان نا ئەوانەی کە زۆر خراپە لەسەر ژیانی دایکەکە و دوای لە دایک بوون ئەو مناڵە هەرەمرێ، مناڵەکە لەو تەمەنا بوەستێن، سکەکە بوەستێن، واتە لە باری بەرز. بەڵام ئەمە لە مجتمع بۆ مجتمع جیاوازە بێگومان. ئێمە لێرە ئاینی ئیسلام ڕێگە و پیا لە بڵین لە تەمەنێکا چوە دوای ئەوە حرامە بە شێوەیەک لە شێوەکان. بەڵام بۆکوتم ناڵم قسەی زۆر لەسەر مەوزوع. اینجا لەو کاتە بەڕاستیەوە مەوزوعێکی ترە، مەوزوعێکی تریە ئایا لە ناو سکا چارەسەرەکرێن؟ ئەو پرسیاریش زۆر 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 زیرەکانەیە، چونکە بەڵێ چارەسەرەکرێن، بەس تەوان لای ئێمە نا. بۆچی؟ چونکە تەنانەت دکتۆری بێهۆشکاری ناوسکی دایکیشیان هەیە. ئەم project ە یەکەم جار لە ئەڵمانیا سەری هەڵا، لە فرانکفۆرت. بەڕاستی ئەمانە من چەندانەیەک بەشداریش بووم، ینی وەکو بینین لەوێ. ئەمە چۆنە؟ مناڵەکە لە ناو سکی دایکە تەخدیرەکرێ، یعنی بێهۆشەکرێ، بۆیە نەجوڵێ زۆر. دوایی لە سەری دڵیەوە کونەکرێ، لە سەری سکی دایکەوە بۆ ناو سەری دڵی مناڵەکە، لێوە چنە ناوە بە قەستەرە ئیشەکەی لە ناو ئەو بەشانەی دڵە. دەستەکانی خۆش بە کاک تریان. جۆرێکی تریش هەیە، ببورە وتم سیان، یەکیش تریش وتم ئەو زۆرە کێشە لە کۆتایی سکا، ئێمە هاڵین لە 31. بۆچی ئەیکەین لەو کاتێش؟ بۆ ئەخۆ ئامادەکردنە. بەڕاستی هەنێک نەخۆشی هەیە پێویستە لە شوێنێ لەدایک بێ کە ئەو عملیاتەی لێک. بۆچی تۆ مناڵە خەتەرە بگوێزیتەوە؟ چی چیەکەی مناڵبوونەکە لەو شوێناکەی کە ئەو نەخۆشە لەوێ عیلاج بکرێت. دەست خۆش کاک تریان. بەڕێزێکە پرسیاری کردووە حاڵەتی TOF لە نەشتەرگەری چی بۆ ئەکرێت ئەگەر بکرێت و ئایا ڕێژەی سەرکەوتنی نەشتەرگەری چەندە و ژیانی مناڵەکە دوای نەشتەرگەری چۆن ئەبێت؟ ئایا ئەتوانێت وەک مناڵێکی ئاسایی ژیان بکات؟ نەشتەرگەری دووبارەی پێویست نابێت؟ ئایا بەردەوام چارەسەری ئەوێت؟ نەخۆشی تۆف، TOF یاخو چوارینەی فالوت، لە یەکێ ڕسمەکانمە بەڕاستی باسم کرد، پاشەوە نەشتەرگەرەکەیشم پیشانە، پاشەوە ڕێگەی تەرقیعەکەیشم پیشانە، ینی سێ slide م لەسەری بوو، ئەچەنە بە خێرایی بوو. ئەوە بەڕاستی زۆر زۆر شایسە. بۆ منە لەم ناوچەیە ئێمە نزیکی 600 حاڵەتمان، ژمارەیەکی زۆر زۆر. ئایا ئەمانە ژیانێکی ئاساییە ژین؟ بێگومان بە ئەوانەی بۆری سیەکانی کە ڕێژەی زۆرینەن، بۆری سیەکانی بە ڕێژەیەکی معقولە، ینی ڕێژە تەبی نزیک تەبیەکەیە، ئەتوانم بڵێم زۆربەی زۆریان لە سانەوەیان سەرکەوتووە بن، عملیاتەکەیان لە سانەوەیان سەرکەوتووە بن و لە ماوەی لە درێژخایەن، مەبەستم لە ماوەی متابعی درێژخایەن بۆ ماوەی 15 ساڵ بۆ 20 ساڵ، لە 40یان پێویستیان بە ئیشێکی ترە بێ، ئەویش نەشتەرگەری نیە، زۆری کات بە قەستەرێ. دەستەکانە خۆش بێ کاک تۆریان. سێ پرسیاری ترمان بۆ هاتووە. بەڕێزێک پرسیاری ئەوەی هەیە، ئەڵە چی بکەین تاوەکو مناڵی ئۆتیزممان نەبێت؟ هەرچەنە ئۆتیزم بابەتەکەی من دوورە. ئۆتیزم کێشەیەکی. Behavior واتە هەڵسوکاوتە لە ناو هێنا عادەتەن لە تەمەنی 4 ساڵان دەست پێەکە. من وەکو پزیشێکی مناڵان، تەوان پێشەوەی دڵی مناڵان بی پزیشکی پسپۆری مناڵانیشی باسیەوە بکەم، ئەوە پەیوەندی سەراحەدەوەی باسەکرێ زۆر قوڵە، چونکە لایەنی جەنێتیکی تایە، لایەنی دەوروبەری تایە، تەنانەت خواردن، تەنانەت ینی کوتانەکە، یعنی زۆر قسە زۆر باسی لەسەر هۆکاری چییە. پەیوەندی نییە بە نەخۆشی زکمایەکانی دڵ بە دوور و بە نزیک. ڕاستە من نەخۆشی زکماکم هەیە، تووشی ئۆتیزم بووە، بەڵێ، بەڵام هۆکارەکەی نەخۆشی دڵ نەبووە، بەڵکو هۆکاری ئەو هۆکارانەی کە باسم کرد هۆکارانەی ترە. دەستەکان دکتۆریان. بەڕێزێکە پرسیار کردەوە دکتۆریان، لە سەدا چەندی نەخۆشیە زکماکەکانی دڵ خۆیان چاکبن و بێ ئەوەی عیلاج دەربگرن؟ بەڵێ، ئەوە ئەگەڕێتە سەر جۆرەکەی. ئێمە ئەگەر باسی نەخۆشی کونی بەشی خوارەوەی دڵ بکەین، کونی نێوان سکۆڵەکان، ڕێژەکە بەڕاستی زۆرە. ئەتوانم بڵێم نیوەیان خۆیان یا باشە بن یا هیچی ناوێت، ئەتوانین یا بە دەرمان و متابع. زۆر بشیان لەوانەیە ئەگەر هەندێکیان گویان لەوێ، من پیانەڵم هەیانە ساڵی جارێتەوە بەس متابعەیەکیەکان لە ماگاو لە دەمودانی بێ. خۆتان زانەوەی باسم کرد، دەمودان زۆر زەرورە، دەمودانی بە پاک خیان شیرین نەخوا و تاو ژیانێکی تەندروست ڕاکە ڕاکە بە ئەم تیوتیوکە تەقلە بە هیچکە بخۆ یاریکە تۆزە ژیانی تەندروست وەکو مناڵی جیاستایی نەک لەسەر جیا. دەستەکان خۆش بێ کاک گیان. یەک پرسیارێکمان، ئەمە کۆتا پرسیارە، ئەو هەموو ئەو نەخۆشانێک کە کاک دکتۆر باسی کرد کوردستان چارەسەر دەکرێن؟ بەڵێ، ئەوەش زۆر قورسە، ئەوەی دوو ڕۆژەیە باسیکەین. سەراحەت معاناتێکی زۆرمان لێ لەو مەوزوع بەداخەوە. من نزیکەوە 14 ساڵە، 15 وڵا 16 ساڵە خەریکیەوە ئیشەم. کە دەستمان پێکرد هیچ نەبوو لەم شارە، لەم وڵاتە با بڵێ هیچ نەبوو، تەنانەت تەشخیسەکەشی چوە دەرەوە. سە الحەمدللە توان بڵێم قەستەرە لە سانەوەی خۆمانێکی ئیشی خۆمان. جراحە نا، بەداخەوە لە 50 زیاتر تێناپەڕین. بۆچی؟ تەوان هۆکارەکە وازەحە، هەموو ئیشێک لە شوێنێ کرێ شوێنەکە شوێنێکی بۆ دروست کرابێ، بەڕاستی خەمخۆرێکی هەبێ شوێنەکە دروست کرابێ. بەداخەوە ئەومان نییە. ئێمە سنتەرێکمانەیە چەند ساڵێک زۆرە خەریکین تاو نەبووە. ئەوەیش ئینشەڵا ئەگەر تەواو بێ بتوانین ئیشی پێ بکەین. بەڵێ، ئەتوانین زۆرترین بکرێ، بەس بەڕاست ئێستا بەوەی هەمانە ئێمە لە سنتەری دڵی گەورە ئیشەکەین. ئەوەی هەمانە ڕۆژێک ئەتوانی ئیشکەی، ئەوش ناتوانانی cover ی ئەو هەموو بکەیت، ناتوانانی پێشکەوی، ئەتوانی بەس وەکو خۆ بمێنیتەوە، خۆجای وایە بچیتە خواریش. دەستەکانە خۆش بێ کاک. سپاس لە کاتمان گرتیت، سپاس بۆ ماندووبوونێ، سپاس بۆ کاتی بۆ تەرخان کردین ئەرکی کێشە. بەڕێزان سپاس بۆ ئێوەش کە لەگەڵمانە بوون، سپاس بۆ مانەوەتان. ئێمە زۆر سپاس بۆ جەنابە کاک. زۆر سپاس بۆ هەموو بۆ گوێگرەکان، بۆوانی دوای گوێگرن، زۆر سپاستانکەم. هیوادارم ئیسفادەتان کردبێ. هەر پرسیارێکیش هەبوو ئیمێڵەکەمی تیا، هەر شتێ و بەسەر چاو. زۆر زۆر سپاس کاک گیان، دەست خۆش. زۆر سپاس. کاتێکی خۆش. بەڕێز.